دەست هەڵات لە هەمان کادان نەبوونی بژێوەیەکی باش هاوڵاتیان دیارە بوومەلەرزەیە، دیارە بوومەلەرزەیەك لێرە هەیە. بەڵێ وەک دەبینین بوومەلەرزە هەیە لێرە، لە ئێستادا دەبینین بوومەلەرزە هەیە، بوومەلەرزەیەك سلێمانی هەژان. ئێستا وەک دەبینین لە دیمەنەکاندا دەرەکەوێ بوومەلەرزەیەك هەبوو لە سلێمانی. لە ماوەی ڕابردوودا چەندین جار بوومەلەرزە ڕوویدا، لە ئێستاشدا بوومەلەرزەیەك بوو وەک بینیتان.